بانگە با تۆ زێڕاوەستیم ببوورە تان بۆ هەولێریەکان هێناوە و ئامادە کردووە تاوەکو وەڵانجا چیمان نێناوە ئەو هەموو خواردنە خۆشەمان هێناوە لەوە زیاتر چی یاپراخی گەڵامی و یاپراخی سڵق و ئیتر بۆرەکە و پیتزایە و کفتەیە و ئیتر ئێستا شتیترمان لەسەر ئاگرێ هێشتا هەرماوە ڕۆژانە بە بریانی هەر ڕۆژ و بە بابەتێ مشتریەکانتان زیاتر خواستیان لەسەر چ خواردنێکی وەکو خۆم وەکو خواردنی خۆم بەڵێ. وەڵایی زۆر حەزیان لە یاپراخەکەمە یاپراخی گەڵامی و بە تایبەتی یاپراخی سپی خۆمانە باشە بۆچی یاپراخی گەڵامی و خواستی زۆر لەسەرە بوو خواستی لەسرە لە بروی ئەزانن کە هەموو شتەکان بە تایبەت ئەوەی کە خۆم باسی ئەەکەم لە بروی شتەکان هەمووی بەرهەمی کوردین برنجەکەم برنجی خۆمانەیە ماستی خۆمانێتی ئەەکەم ئیتر گەڵاکەش هەر فرێشە پاقلیتیەکەن هەری خۆمانە ئیتر شتەکان هەموو بۆن و بەرامێکی تایبەتی لێت ئیتر لەبەر ئەوە کاردانەوەی خەڵک چێ کاتێک خواردنەکانی ئێوەدا بانگە با تۆ زێڕاوەستیم ببوورە وڵا خۆشببختی خۆیان دەرەبڕن بە تایبەت لەم شوێنەیە شوێنە گشتیە کە هەموو کەسێکێت ڕۆکاتە ئێرە ئیتر ئەو بۆن و بەرامە کوردیەکە بەسەریانایە لە کاتی خۆیان خاستن ئێستا کە ژەمی ئێوارەیە هەموو پیاساکەن و برسیانە بینیان حەزیان لێتی ئیتر دەستخۆشیەکەن هەر کەسە و بە جۆرێ هەم یعنی ئەوەی زۆریە بۆ لەم تامی خواردنەکە کە ئەڵە تامی ڕەسەنی کوردەواری پێوەیە خواردنەکانتان هەر لە هەولێر نمایش دەکەن و پێشکەش دەکەن یان لە شارەکان لە هەموو شارەکانی کوردستان ئەتوانین بڕۆین ئێستا لە سلێمانی لە هەولێر لە دۆهۆک لە هەر شارێک بە فیستیڤال ئەتوانین بڕۆین و بەشدار بین وەکو شێف بەڵێ بەڵێ باش لە خواردنەکانتان چی شتێکی جیاواز بەکاردێنن کە بەم شێوەیە بەتامە وەک خۆت باش با من شتێکە پێ بڵم لێرەیە خواردنی کوردەواری بە تایبەت یعنی کە باسی بڵین ئێستا من یاپراخ بکەم دۆڵمە یعنی بەهاراتی زۆر تێکی ئەو تامە لە ڕەسەنەی خۆی لە دەستەیە ئەبێ وا بکەیت تامەکەی خۆی بگەڕێتەوە ئێستا لە کۆنە ئەو بە هەموو بەهاراتان تێنەکردو مشەکەلی پێویست نیە بەهاراتی تێکەڵ ینی بەهاراتێکی سادەی تێبکە بیبێ ڕەشی تێکە ینی نابێ زۆر لیمەندۆزی تیابێت ئەو تامەکەی تێکەیە ئەگە تێشێکی تۆزێ سماق ینی بەپێی خۆت یعنی بەپێی حەزی خۆت تێگەی ئێمە واتی ئەەکەین کە بتوانە پیر و گەنج و مناڵ و هەموو کەسێک تامیکە یعنی نەک یەکێکی بەتەمەەن بێ ئێمە ئەو نەخوێت یەکین یا ئەو نەترشیکین ئەو پێی نەخورێ یەک کەسێک نەخۆشە یەک لێرە حەزەکە تاقیکاتەوە ئەو نەبی بەر و بەهاراتی تێکین ئەو پێی نەخورێ